ئیمانمان بە زیندووبوونەوە هەبێت. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. ئەبو جەهل کاتێک ئێسقانێکی هەڵگرت، قال من يحيي العظام وهي رميم، کاتێک ئێمە ئەبین بە خاک و خۆڵ چۆن لە دوای ئەوە ئێمە داڕزاین و زیندوو بوونەوە هەیە؟ ئیمانی پێی نەبوو. لە کاتێکە خوای تەعالا نمونەی زۆری هاوردۆتەوە لە قورئان، ئەدیلەی عەقلی، ئەدیلەی نەقلی. ئێستا ئەصحاب الکهف 309 ساڵ لە کەهفەکەیە خوای گەورە یعنی خەوان یانی وەکو مران یانی بۆچی بووەمە 309 ساڵە؟ لەو سەردەمە ئینکاری زیندووبوونەوەیان نەکرد، ئەو قەومە ئینکاریان نەکرد. خوای گەورە ویستی واقیعا نیشانی ئەو خەڵکەی بدات ئەوەتا کۆمەڵە گەنجێکن، حەوت کەسن، خوای گەورە خەوانیانی بەبێ ئەوەی لاشەیان دابڕزێ، تێک بچێ، بۆگەن کات، 309 ساڵ وازدادوا تسعة، لە دوای ئەوە زیندویانی کردەوە. ئەوجا خەڵک ئیمانی هێنا. لە دوای 309 ساڵ خەڵکەکە بۆیان دەرکەوت کە ئەمە هاتوونەتەوە، ئێستا لە قەڕنێترن و لە جیلێترن و نەوەی تر و چەند پشت هاتووە. کەواتە قورئان لەگەڵ خیتابی لەگەڵ ئێمەیە براکانم، عەقڵمان ئەدوێنێت لەگەڵمانە، ئەیەوێ عەقڵمان بجولێنێتەوە.